آسیا سیل بەبێسترین ئۆفەری رەمەزانە گەڕێتەوە لاتان. وەرزی دووەمی تا ئێستا هێڵە نەکڕیوە. خەڵاتی گەورە 60 میلیۆن دینار لە کۆتایی مانگا. هەفتانەش سێ براوە. هەرێکە 18 میلیۆن دینار. چەندی خەڵاتی بە نرخی ڕۆژانەش؟ هێڵێکی نوێ بکڕە و بە 5000 دینار پڕی بکەرەوە قسە بکە. بەشداربووانی ئێستا نامەیەکی بەتاڵ بنێرە بۆ ژمارە 293 و هێڵەکە و بە 5000 دینار پڕ بکەرەوە قسە بکە. لەگەڵ ئاسیا سیل هەمیشە براوەی. ئاسیا سیل کۆمان دەکاتەوە.